ئەم پەتایە پەتایەک نییە بۆ یەکەم زاربێتن، بەڵام لە چەند ساڵی رابردوو دووبارە هەبووە لە چەند شوێنێک لە چەند شارێک لە عێراق لە هەرێمی کوردستان حاڵەتی دەستنیشانکراو هەبووە. ئەوانەی کە پێویست بۆ چارەسەریان بۆکرای، ئەوانەی کە هەندێک هەبووە لەوانەکەوە نەتوانرایە چارەسەرەکە بە شێوەی چارەسەری تەواو ببێتن لەوانەیە ببێتە هۆی گیان لەدەستان. حاڵەتێک هەبووەکەوە گومان دەکرێتن بە پێی ئەو نیشانانەیەکەوە هەیە، ڕاستە گومانەکە زۆر بەو دەرەجێ نییەکەوە ببێتە هۆی ترس و دڵە ڕاوچێ، بەڵام ئەو پزیشکێکەوە چارەسەری ئەو منداڵە دەکاتن کە تەمەنی دوو ساڵ و نۆ مانگە ئەم منداڵە لە بەغدا سەردانی هەولێری کردووە بۆ وەرگرتنی چارەسەر، کەوە هەوکردنی جگەری هەبووە، نیشانەکانی زیاتر لەگەڵ نەخۆشی هەوکردنی جگەر دەڕواتن، بەڵام لەبەرەوەی لە شوێنێک هاتووە زیاتر ئەو نەخۆشیە بڵاوی تێدا بووە لە وەکو باسمان کرد لە ناوەڕاست و باشووری عێراق، و هەروەها بەشێک لە نیشانەکانی پزیشکی چارەسەرکار گومان دەکاتن کەوە ئەم منداڵە هەلگری ئەو ڤایرۆسە بێتن یاخود ئەم پەتایە بێتن. وە ئێمە داوا لە هاوڵاتیانی خۆشەویستیش دەکەین بە تایبەتی ئەوانەی کە ئاژەڵ بەخێو دەکەن، یاخود وەکو هاوڵاتیان بە شێوەیەکی گشتی ئەوانەی کە گۆشت دەکڕن لەو شوێنانە بێتن کەوە مۆری خوشکنینی لەسەر کرابێتن، یان لەو شوێنانە بێتن کەوە ئاژەڵەکان لەسەر بڕخانە ببێتن بە شێوەیەکی فەرمی و لەلایەن وەزارەتی کشتوکاڵ و بەڕێوەبەرایەتی ڤێتێرنەری کە ئەوانەی ڕێنماییەکانی حکوومەت جێبەجێ دەکەن و بە پێی ڕێنماییەکانی تەندروستی ئەوانە پارێزراو دەبن